چی لە هەڵبژاردنی سەرۆک کۆماری و دەسەڵاتەکانی سەرۆک کۆمار لە ئێران دەزانین؟ بۆچی هەڵبژاردنی ئەمساڵی سەرۆک کۆماری ئێران بە جیاوازدا دەنرێت؟ بە پێی دەستوری ئێران و لە تیۆریدا دوای ڕێبەر سەرۆک کۆمار بەرزترین دەسەڵاتی هەیە، بەڵام بەکردەوە دەسەڵاتەکانی سەرۆک کۆمار هەم لە ئاستی ناوخۆیی و هەم لە ئاستی نێودەوڵەتیدا زۆر سنووردارن و ناتوانێ ئەو دەسەڵاتانەی کە یاسا پێی داوە وەکو خۆی بەکاریان بێنێت. هەڵبژاردنی 2021 ئێران هەنگاوێک بەرەو وەرزی نوێی دەسەڵاتداری. بە پێی دەستوری ئێران سەرۆک کۆمار بەرپرسی جێبەجێکردنی دەستوورە. پرۆژە یاساکان و پرۆژە یاسای بودجەی ساڵانەی وڵات ئامادە و پێشکەشی پەرلەمان دەکەن. بەرپرسانی پلەبەرز دادەنێ لەوانە جێگرەکانی خۆی وەزیرەکان. هەڵبەت هەندێ لە وەزیرەکان دەبێ بە پرس و ڕەزامەندی ڕێبەر دابرێت. هەروەها جێبەجێکردنی سیاسەتی دەرەوە و واژۆکردنی ڕێککەوتنامە نێودەوڵەتیەکانی لە ئەستۆیە و بەرپرسی ئەنجومنی باڵای ئاسایشی نیشتیمانیشە. بەڵام ئەم دەسەڵاتانەی سەرۆک کۆمار لەلایەن دامەزراوە سەربازیەکانی وەکو سوپای پاسداران و ڕێبەر و دامودەزگاکانی سەر بنووسنگەی ڕێبەری ئێرانەوە سنووردار کراوە. ڕێبەری ئێران خۆی فەرماندەی هێزە چەکدارەکانە، هێزێک کە دەیتوانی دەسەڵاتێکی زۆر بە سەرۆک کۆمار بدات. دەسەڵاتی سەرۆک کۆمار لە سیاسەتی دەرەوەشدا زۆر بەربڵاو نییە. داڕشتنی چوارچێوە گشتیەکانی سیاسەتی دەرە و ڕاگەیاندنی شەڕ و ئاشتی لە دەسەڵاتی ڕێبەری ئێراندایە. گەرچی سەرۆک کۆمار جێبەجێکاری سیاسەتی دەرەوەیە، بەڵام ئەم دەسەڵاتەشی لە زۆر شوێن سنووردارە. بۆ نمونە، پەیوەندی ئێران لەگەڵ وڵاتانی چین و رووسیا ڕاستەوخۆ لەژێر کۆنترۆڵی نوێنەرانی تایبەتی ڕێبەری ئێراندایە. سیاسەتی ئێران لە ڕۆژهەڵاتی نێوەڕاستیش لەژێر دەستی لقی قودسی سوپای پاسدارانداە. تەنانەت باڵوێزەکانی ئێرانیش لە زۆربەی وڵاتان لە فەرماندەکانی سوپای قودسن. لەگەڵ ئەوانەشدا سەرۆک کۆمار لە سیاسەتی دەرەوە و ناوخۆشدا کاریگەری هەیە بە تایبەتی لە شێوازی بەڕێوەبردن و جێبەجێکردندا، بەڵام ئەمانە بەندە بەوەی کە سەرۆک کۆمارێک تا چەندە بێوێ ڕیسک بکات. لە ئێران چێ دەتوانێت ببێتە سەرۆک کۆمار؟ لێران ناوتۆمارکردن بۆ بەربژێربوون لە هەڵبژاردنی سەرۆک کۆماری ئەو وڵاتە زۆر ئاسانە. هەر کەسێک کە ناسنامە و کارتی نیشتیمانی ئێرانی هەبێ دەتوانێت لە ماوەیەکی دیاریکراودا ناوی وەکو بەربژێر تۆمار بکات. لە مادەی 35 یاسای هەڵبژاردنی سەرۆک کۆماری ئێراندا کۆمەڵێک مەرج دەدان راون بۆ ئەو کەسەی کە خۆی بەربژێر دەکا بۆ هەڵبژاردنی سەرۆک کۆماری. یەکەم مەرج ئەوەیە کە پیاوی مەذهبی و سیاسی بێ، واتە هەم لە مەذهەب و هەم لە سیاسەت شارەزا بێ. بەرپرسانی ئێران دەڵێن مەبەست لە چەمکی پیاو لێرەدا تەنیا پیاو نییە، بەڵام تاوەکو ئێستا لەم 13 خولەدا ڕێگە بە هیچ ژنێک نەدراوە خۆی بەربژێر بکە. هەروە دەبێ بەڕەگەز ئێرانی بێ و مافی هاوڵاتی بوونی ئەو وڵاتەی هەبێت. مەرجێکی دیکە توانای بەڕێوبەری و کارزانییە. یەکێک لە گرنگترین مەرجەکانی بەربژێر بوون ئەوەیە کە باوەڕی بە بنەماکانی دەسەڵاتی کۆماری ئیسلامی هەبێت کە بەرچاوترین بەشی ئەو بنەمایانە باوەڕە بە دەسەڵاتی ڕەهای وەلی فەقیه و ڕێبەر. مەرجێکی دیکەش ئەوەیە کە باوەڕی بە مەذهەبی فەرمی ئێران، واتە شیعەی 12 ئیمامی هەبێ، واتە سنە مەذهەب کە 11 لە سەد و پەیڕەوانی ئاینەکانی دیکە کە 2 لە سەدی دانیشتوانی ئێران پێک دێنن بۆیان نییە خۆیان بەربژێر بکەن. ئەم خولەی هەڵبژاردن ئەنجومەنی پاراستنی دەستوور چەند خاڵی دیکەشی بۆ مەرجەکان زیاد کرد.
یکم خال اویا که کسکا تمنی لچل سال کمترو لحفتا و پین سال زیاتر نبه. هر وعده به بروانامی ماجستیر یا سرتری هبه. خویندنی آینیش به هاو استی خویندنی بالا هجماره کرد. مرجی که دی که با خوبر بجیر کردن اویا که کسکا لانی کم چوار سال ازمونی بروبری لآستی بالا ده هبه. واتا پیشتر لانی کم وزیر، پارزگار، سرویکی شاروانی شارکی زیاتر لا 2 میلیون کسی یا فرمانده بالای سربازی بو بید. اروه بربجیر نابه پیشتر هیچ تاوانه کی کرده بید که بهوی و لدادگه سزاد را بید. بلام بونی ام همو مرجانش لکسیگ دا ناتوانه گرانتی او بکا که با فیلتری انجومنی پاراستنی دستور دا تیپر رو بگا تا قناغی دنگدن. انجومنی پاراستی دستور لدوازده اندام پیگ ده که ششیان راستو خو للاین ریبر و دستیشان کرینو ششکی دی کشیان للاین سروکی دستگای داده و با پرلمان دناسین رین که سروکی دستگای دادیش خوی راستو خو هر للاین ریبر و دستیشان کرین. هلبژاردنی امسالی ایران هلبژاردنه یان دستیشان کردن. با هلبژاردنی امسال ل592 کس که ناویان تو مرکرا 40 کس تواوی مرجکانیان هبو بلام 33 ان رد کرانه و تنیا 7 کسیان با گرتن دستی پوستی سرا کماری بشیاو زن رن. اوی که جگای سرنج و همو جارکیش مشتومری زوری لیه که بیتوا اوی که انجمنی پرستنی دستور خوی با ارکدار نازانه که هکاری رد کردنوی بر بجیرکانیش رون بکاتو و زور جار کسانه که رد دکنو که خویان للوتکی هرمی ده سلات دابو. بنمونا سالی 2013 علی اکبر حاشمی رفسنجانی رد کرای و که جگلوی لأکتر دیار و سرکیکانی دامزراندنی کمار اسلامی بو و 8 سالیش سرو کمار بوا و سروکایتی انجمنی شارزایانی ریبری و سروکایتی پرلمان لکارنامه دابوا هر اوکات و تا سال 2013 سروکی انجمنی دیاری کرنی بر جواندیکانی کماری اسلامی بو کچی با پاساوی اوی که بون سروک کماری او لبر جواندی رجیم دانیا رد کرایا. اماش استا پاش 8 سال با پیدان پیدانانی حیدر مصلحی وزیر اطلاعاتی کابینه دومی احمدی نژاد در کوتوه که للیدوانی که داد دلی با پیاما جکان اوان لوزارت اطلاعات دلنیا بونه تولوی که رفسنجانی زورینی رهای دنگکان بدزدینه بلام چون که پیان وابو لمصلحتی رژیم دانیه داوای لانجومنی پاراستی دستور کردوه شیاوبونی رفسنجانی رد بکاتو. میجوی هلبژاردنی سروکمار ایران لزوربی خلکان دا دوخی که ناسایی لخو گرتوا. هر لیکم سروکمار و ابو الحسن بنی صدر که به هوی جیاوازی بوچون لگل روح الله خمینی و اندامانی حزبی کمار اسلامی به طیبتی لپرسی ببارمت گرتنی دیپلوماتکانی بالوسخانه امریکا لنوومبری سال 1979 اشکرا کردنی هبونی اشکنجل زندانکان دا دوای سال کو پینج منگ لپوستکی دور خرای و دواتریش به ناچاری لیران حل هات. از این به بعد آقای بنی صدر به عنوان رئیس جمهور از قاموس جمهوری اسلامی هست. او کال بجردنکی سال 2009 که زورینی دنگداران ده سالاتیان به دزین و گورینی دنگکانیان لبرجواندی احمدی نژاد تومد بار کرد و رجان سرشقام و گورترین نارضایی جماوری میجوی کماری اسلامی ایرانیان تومار کرد. فلنجام ده ستان خو پیشان در کجران و زیندانی کران و سرکردکانی بزوتنوی سوزیش تاوک و استاش لنو مالی خویان ده بند کراو. آقای موسوی اعلام کرد که در این انتخابات تقلب شد و این منشأ همه حرفای بعدی شد. بلام هلبژاردنەکەی ئەمساڵ هەڵبژاردنێکی جیاوازتر و پڕ قسە و باستر و خەڵک و شارەزایانی سیاسیش
د صلات به تو مدبرکن که هر پیش دنگدان سرک کماری داتو د سینشان کراو انتخاباتی امصار ایران به انتصابات ناوبن واته نک حلب جاردن یا بلکو دانان امش بوی اوشی وازی د صلات ایران کام سال به باکانتر لجارانیش بر بجیرکانی لبی جنگی پسند کردنو رد کردنوا داوا د سوردانی راستو خوی ربری ایرانو انجمنی پرسنی د سور هر پیشوی که بر بجیرکان به فرمی خو ان تومار بکن دستی پیکرد بوی که ربری ایران ل دارشنی کی تایبد دا. حسن خمینی کرزای روح الله خمینی لخو بر بجیر کردن پاشگز کرد و کدکرا یکم چانسی بردنوی حلب جاردنی امسال به پاش دست پیکردنی روتی پسند کردنی شیاوت یکان اجل انجمنی پرسنی د سور دا چندین بربجری ناسراوی دیکش رد کرانه وکا بخاون چانسی که زیاتر لچاو بربجری پسند کراوکان هجماره کران. لوانه علی لاریجانی بربجری میان رو که جگلوی لهمو قوناخکانی کمار اسلامی دا پوستی بالای هبوا و ماوی 12 سال بردوام سروکی پرلمان بوا. اگرچی رد کردنوی محمود احمدی نژاد بو امجارش زور دور لچاوروانی نبو بلام جی و بیر هینانوی که احمدی نژادیش 8 سال سرو کمر بو لحلب جاردنکی سال 2009 دا لبرانبر نارزایی دنگ دران دا علی خامنهی با اشکرا پشتیوانی خوی بو در بریو گوتی او لبوچونکانی من زیکتره اروها اسحق جانگیری جگری سرو کمر روحانی که دوی جواز ظریف و باشترین بجاردی ریفورم خوازکان دادن را رد کرایه و جواز ظریفیش لبر بلاوبونو دزپیه کردنی هفیوینه کی که بگومن سر ایشو دواحاتی نرینی بو اول داهاتو دا زیادریش درکوه هر خوی لقری بر بجربونیش نده. استاش لو حود بر بجری که پسند کراون دیارترینیان ابراهیم رئیسیه. همانو کسی که جماور و شارزیانیش هر پیش دنگدان به سرکوماری به 32 دهاتو ایران لقلم یده. چون که همو ده زنن کسی که نزیکی ریبرو سپای پازدارانو اما جکن داری دخن که همو او آلو گورانی لسر و باسکران بو اوه که او چانسی بی رکابری ام حلب جارد نبه. حلب جاردنی امسال دلوازه یک دست کردنی ده سلاتو سرطای ورزیکی نوی. لراستی ده حلب جاردنی سرو کماری 1400 قوشیوی سالکانی سرطای کمار اسلامی که سرو کمار پیش روژی دنگدان بکردو دستنشان دکراو چونی دنگدران با سر صندوق تنیا نمائیشی که روالتی بو. ام گرانویش بو قناغکانی شستکان و کو شارزان لسیاست یران باسیکن اما جه بو هنگاونانی کمار اسلامی برو ورزی کنوی دا صلات داری. او ورزنویش دروازی چون نو قناغی دومی شورش اسلامی و قناغی گواسنوی ولی فقیه دا هتوه. چاوره دکره او سیستم دو جمسریه دا صلات که لده رابردو دا روی للاوازبون کردوه شوینی خوی بداتا دا صلات داریتی که یک دست با قناخی که دیاری کراو که دواتر دردکوه چند دا بردوام دبه. علی خامنه ای 3 سال پیش استاو لرو رسمی سالیادی حتن سرکاری کمر اسلامی دا پیامی که را گیند بناوی قناخی دومی شورشو لپیامکی دا تایبتمندی و آسوی دا هاتوی رجیمی لدهی پینجمی دا صلاتی دا خستاو. اللو پیامه دا بدستواجی کابینه گنجی شورشو کابینه حزب اللهی آماجی به سروکاتی خلی 13 د صلات جبهجکر و تا سروک کوماری داتو کرد. استا لقوناغ یک دا کبهوی تمنی خامنهی اگری گواسنوی د صلات بو جگروی ریبر لآرادایا پیدا چه امانجی خامنهی پرسنی دو خیستاو آمده کرنی بوار به بو گواسنوی د صلات لحلو مرجگ دا که هبو تایبدمندی کلاسیکیکانی رژیم لروی گوتارو تیوریو پیکاتو سیاستو ببی گورانکاری بنراتی لدهاتو دا گرانتی بکات. بوی لام قناغ دا چیتر هیچ گورانخوازیک تناند لعاستی نزمیش دا قبول کراو نیو سرینوو خسن پراویزی دنگ جیوازکان بدستی وردانی راستو خوی ریبر جبجه دکرید.
رخصاندنی بوار بو دانیشتنی بیلمپرو کشه ابراهیم رئیسیش لسر کرسی سرک کماری ام تیوریا بیسترکاتو استا هلبجاردنی سرک کماری 2021 ایران بو آسی پیش سازی دنگدانی دا مزلاوی ولی فقی دابزیو بو تا گورپانک بو رنگدانوو درخستنی درزی رول زیادو پی نحلگری نیوان گلو دصبات. هلبجاردنی 2021 ایران هنگاویک برو ورزی نوی دصبات داری آمده کراو لا رادیوی روداو خوان نوا هوراس گلپی مونتاج ریبن رواندزی.